پیرۆزبایی یادی سێ ساڵی کەناڵەکەتان دەکەم کەناڵی ڕێگا لێرەوە پیرۆزبایی لە هەموو کارمەندەکانتان دەکەم لە ڕاستیە کەناڵی ڕێگا لە ماوەی ئەم سێ ساڵەیە جێی دەستی دیار لە هەموو بالەکانی وەرزشە لە خولەکان لە چاڵەکانە لە کاتی خۆی ئامادە بوون بۆیە لێرەوە دووبارە دەستخۆشی دەستخۆشیتان لێ دەکەم دووبارە پیرۆزتان بێت سەرەتا پیرۆزبایی یادی دامەزراندنی کەناڵی ڕێگا لە سەرجەم کارمەندانی ئەو کەناڵە و بەتایبەتیش بەشی وەرزی ئەو کەناڵەکەم وەکو خۆم کە بینەری من ڕاستیان زۆربەی بەردەوام لە کەناڵەکان تەنها سەری بەرنامە وەرچی و هەواڵە وەرچیەکانەکەم وەکو خۆم کە بینەرێکی بەردەوامی هەواڵە وەرچیەکانی ئەو کەناڵم دەستخۆشیان لێکەم بەتایبەتی پەیامێرانیان لە گەرمیان کە زیاتر بایەخێکی زۆریان داوە بە خولە ناوخۆیەکانی گەرمیان لە ئاستی گەرمیان و کەلار بەتایبەتی دووبارە دەستخۆشی یادی دامەزراندنی سێ ساڵی ئەو کەناڵ لە سەرجەم کارمەندان و بەشی وەرچی ئەو کەناڵە دەکەم سەرەتا بە بۆنەی سێوین ساڵیادی دامەزانی کەناڵی ڕێگاوە پیرۆزباییکی گەرم ئاڕاستی سەرجەمە و ستافو بەرەزایەکەم چوەکو کارمەند لە ناوی سەدەکان یاری کار دەکەن یا خودکو پەیامێرانە دەرەوەی سەدە کار دەکەن هیوادارم ئێمە وەکو وەرزشکارێک بتوانین زیاتر پەرە بە بەرنامە وەرچەکان بدەن وەکو هەشیانە بەڵام زیاتر گرنگی بە هەواڵەکانی ناوخۆ بدەن لەوەی کە هەواڵەکانی دەرەوە جارێکی دیکە هیوای سەرکەوتن بۆ کەناڵە بەڕێزەکەی ئەوە سەرجەم کەناڵەکان دەخۆزم بە بۆنەی یادی سێ ساڵی دامەزراندنی کەناڵی ڕێگاوە پیرۆزبایی خۆم ئاراستەی سەرجەم کارمەندانی کەناڵەکەتان دەکەم هیوادارم کەناڵەکەتان بتوانێت بۆ لەمەو دوا لە بوادی وەرچە کاری باشتر بکات چونکە لە ساڵانی رابردوودا کەناڵی ڕێگا لە شاری کەلارە توانێتی ڕووماڵی ڕووداوە وەرچیەکان و هەواڵە وەرچیەکانی گەرمیان بکات بەتایبەتی شاری کەلار هیوادارم گرنگی زیاتر بە سەرجەم بوارەکانی وەرزش بدەن نەک تۆپی بێت